بیرکاری پۆلی دەیەمی وێژەیی کتێبی بیرکاری بۆ هەمووان لاپەڕە 16. بابەتی شیکارکردنی هاوکێشە دووجاکان بە یاسا. لێرە لە وانەی باسی ئەو یاسایەی کە هاوکێشە دووجایەکانی پێ شیکار دەکرێ لە جیاتی ئەوەی پێشتر ئەگەر هاوکێشەکم هەبا ئەمن دووکەوانەم دەکردەوە و هەوڵم دەدا بزانم لێرە چ دانێم لێرە چ دانێم پاشان هێمایەکان ئەوها دانێم هەتا سەرجەمی ژمارەکان بیکردبا ئەو ژمارەیە و ئەنجامی لێکدانیش بیکردبا ئەو ژمارەیە بەڵام هەموو جارێ هاوکێشەکان ئەوها ئاسان نەبوون هەندێک جار لێرە ژمارەی زۆر زۆر دوور و درێژ هەبوو ژمارەی زۆر گەورە هەبوو زۆر زۆر کاتی پێدەویست لەبەر هەندێ ئێستا یاسایەک هەیە دەتوانین ئەو جۆرە هاوکێشانەی پێ شیکار کەین و یەکسەر بەبێ ئەوەی زۆر ماندی بین و بسڕینەوە و چاکی کەین. لێرە ئەو بەشە هەموو یاسایەکە نییە بەشەکە لە یاسایەکەی ئەو هێمایە واتە جیاوازی نێوان دێلتەی پێ دەرێن زۆر جار لێرە ناویان لێ نایە جیاکەرەوە. جیاکەرەوە واتە ئەو هاوەڵ کۆڵکەیەی بە تەنشت بە تەنشت ئێکسەکەیە کە ناوی بیە ئەگەر دوو جای کەم پاشان لێچ کەم چار هەمیشە لە یاسایەکەی هەیە جاران ئەو هاوەڵ کۆڵکەی لە تەنشت ئێکس دووەکەی هەیە و جاران ئەو ڕادەیە کە بە تەنیا هیچ ئێکسی پێوە نییە ئەگەر هاتوو جیاوازیەکە گەورەتر بوو لە لە بەجارێ لەوەی گەڕێم چونکە لە لێرە لە لاپەڕەکەی دی باس دەکرێتن کەواتە ئێرە تەنیا بەشەکە لە یاسایەکەی و تەنیا هەندێک شتمان زانیاریمان پێ دەبەخشی لێرە زانیارێکە ئەوەیە کە ئەگەر هاتوو ئەو بەشە جیاوازیە گەورەتر بوو لە سفر واتە ئەگەر پۆزیتیڤ بوو واتە کەمی لە پێش نەبوو ئەوا هاوکێشەکەی کە هەیتم دوو ڕەگی جیاوازی هەیە ڕەگی یەکەم و ڕەگی دووەم جیاوازن جیاوازە ئەگەر هاتوو جیاوازیەکە لە مابەینەکەی سفر بوو کەواتە دوو ڕەگی هەیە هەمیشە بەڵام ڕەگەکان هاوتانە یان یەکسانن ئێکس یەک و ئێکس دوو وەکو یەکن ئەگەر هاتوو گچکەتریش بوو لە سفر واتە ئەگەر هاتوو نێگەتیڤ بوو هاوکێشەکە ڕەگی ڕاستی نییە واتە ڕەگی خەیالی هەیە ڕەگی ڕاستی نییە ئەوجە لێرە تۆزەک شیکارەکانیان کردیە و یاسایان بەکار هینایە چونکە لێرە هەمووی حازرە ئەمن پێویست ناکا چاکەم بەڵام لێرە نوسیتیان هەوڵ بدە ئەو هاوکێشەیە شیکار کە بە یاسا هەوڵ دەدەم ئەمن ئەو هاوکێشەیەی شیکار بکەم و تۆزەک ئەو ڕوونکردنەوانەش باس بکەم کەواتە هاوکێشەکم هەیە ئەمن دەچم شیکاری دەکەم. پێش هەموو شتەک یەک مەرج یەک مەرج هەیە دەبی ئەو مەرجە هەمیشە هەبی ئەو مەرجەش ئەوەیە کە یەکەک لە لایەکانی هاوکێشەکە دەبی سفڕ بی واتە ئەگەر لێرە ژمارەک هەبوو بۆ وێنە ئەگەر ژمارە چار هەبوو دەبی ئەمن ئەو چارەی بگوازمەوە لای چەپ هەتا لایەکی هاوکێشەی دەبی سفڕ بێ جا چ لای چەپ بی چ لای ڕاست بی واتە هەموو ڕادەکانی هاوکێشەی دەبی لە یەک لای بن ئەو مەرجە هەیە وەکی ئەو مەرجە هەبوو ئەوە تەواو مەرجەشکەش هەیە بێگومان دەبی ئێکس ئەو ئا کە بە ئێکس دووەکەیوە نووسایە نابی سفڕ بی چونکە گەر سفڕ بوو کەواتە ئەوە هیچ نییە کەواتە هاوکێشەکە دوو جا نییە بەڵام ئەو مەرجە زۆر مەرجەکی هەموو کەس دەزانی کە دەبی ئەوها بی کەواتە مەرجەکەی دەبی ئەمن بە بیرم بێتەوە لایەک لە لایەکانی هاوکێشەکەی دەبی سفڕ بی ئێستا لێرە سفڕە زۆر زۆر باشە ئەمن لێرە دەچم ئەی و بی و سیەکەی خۆم دیار دەکەم ئەیەکە یەکسانە بە یەک چونکە لێرە یەک هەیە بەڵام نەیان نووسیە کەواتە هەمیشە من دەبی بزانم ئەی یەکسانە ئەگەر هیچ نەمدیت یەکسانە بە یەک بیەکە دەبی ئەمن کەمەکەش وەرگرم چونکە ئەو کەمە دەگەڕێتەوە لۆ حەفتەکەی. کەواتە B ئەو ژمارەی لکاوە بە x توان یەک چەندە؟ کەم حەفتە. یەکسەر B تواندووش دەربینم B تواندوو چونکە تواندووە هەمیشە هەمیشە پۆزیتیڤە پێی ناوێ لێرە ئەمن هیچ بنووسم هەمیشە پۆزیتیڤە حەفت جاران حەفت پێی ناوێ زۆر بیر بکەمەوە B تواندوو هەمیشە پۆزیتیڤە یەکسانە لێرە بە 49 سی دەکا کۆ شەش ئەگەر کۆ بوو پێویست ناکا بنووسم ئێستا جیاوازیەکە یان دەلتایەکەی دەبینمەوە دەل جیاوازیەکە چ دەرێ یاسای جیاوازیەکەی کووە بتوان دوو کەم چار ئەی سی کاتە ئەمیش لەسەر دەڕۆم بتوان دوو چل و نۆیە کەم کەم چار چار لێکی دەم لەگەڵ A و لەگەڵ C لێکی دەم لەگەڵ A و C هەمیشە لێرە زۆر جار شتەک هەیە ژمارەکەیە لێرە زۆر جاریش نییە ئەگەر هەبوو ئەم دەبی ئاگام لێبی لێکی دەم نەوەک لە بیرم بچی لێرانە کاتە ئەوها ئێستا چلنوێکە وەک خۆی دەینمە خوارێ چار جاران شەش 24 24 جاران یەک هەر 24 49 24 لێ بڕوا یەکسانە بە 25 ئەوجە دەرێم چونکە جیاوازییەکە گەورەترە لە سفر واتە پۆزیتیڤە، کەواتە ئەو هاوکێشەیە دوو ڕەگی جیاوازی هەیە. ئەو هاوکێشەیە دوو ڕەگی جیاوازی هەیە، دەبی ئەمن ئەو دوو ڕەگانە ببینمەوە، دوو ڕەگی ڕاستیشن. دەست پێ دەکەم ئێستا یاسایەکەی دەنووسم، یاسایەکە ئەوەتە، ئەوە یاسایەکەیە. ئەوە هەمووی یاسایەکەیە بێگومان دوو جار دەبی یاسایەکەی بنووسم چونکە دوو ڕەگی هەیە x ی یەکەم ڕەگی یەکەم هەمیشە هەمیشە لە یاسایەکەی کەم هەیە کەم B ئەوجە لێرە زوو کەمەکەی دەنووسم یان کۆیەکەی دەنووسم ئەوە بە کەیفی خۆم ئەمن لێرە کەمەکەم زووتر نووسیە دەتوانی کۆیەکەی جارێک ئێرە کەمە و جارێک کۆیە هەر ئەوەندە جیاوازیە هەیە لە مابەینی ڕەگی یەکەم و دووەم بەڵام ئێرە کەم B هەر وەکو خۆیتی کەم B B ش چەند بوو B بەخۆی کەم حەفت بوو کەواتە کەم حەفت و کۆ حەفت کەم حەفت و لەگەڵ کەمی دەبیتە کۆ حەفت ئەو کەمە هەر هەیە لە یاسایەکەی هەیە لێرە ئەو چارەم ئەمن لە بیر چووە ببورن دەبی ئەو چارەشم نووسیوە بەڵام لێرە هەوڵ بدە لە جیاتی ئەوەی هەمووی بنووسی ئەوەی ڕاستی بی تەنیا بنووسە ئەو جیاوازی ئاسانترە چونکە تو هەیتت جیاوازیەکە لێرە 25 کاتە لێرە دەمانتوانی یەکسەر بنووسین 25 هەتا تێکەڵیش نەبیتن کەواتە ئەمە یەکسەر دەنووسم 25 پاشان دابەشی دەکەم لەسەر دوو A هەمیشە دوو A ئەو دووەش هەیە هەمیشە هەیە ئەوجا A هەندێک جار لێرە یەکە کاتە هەر دووەکە هەیە هەندێک جار لێرە ژمارەکەیە هەندێک جار کەم هەیە بە کەیفی بە گوێرەی پرسیارەکەی کاتە لێرە ئەمن کە ئەو شتانەم هەموو نووسی ئێستا ئێستا دەینم لە جیاتی دانان کەم بە خۆم هەم بوو لە ڕێسایەکەی هەفتە بیەکە هەر بەخۆی کەم هەفتە کەواتە دەبیتە کۆ هەفت پاشان کەم لێرە نووسیتم ئەوجا 25ەکە دابەشی دوو جاران یەک لێرە دوو جاران یەک وە دوو جاران یەک پێویستیشی نەدەکرد یەکەکەی بنووسم بەڵام چونکە یەکەم جارە ئەمن نووسیم ئەوجە پاشان 25 ی لەژێر ڕەگی دوو جادەینمە دەرێ پێنج جاران پێنج دەکا 25 ئەو کەمە هەر بە خۆی هەبوو ئەمن نابی دەستکاری ئەو کەمەی بکەم هەر بە خۆی لێرە هەبوو هەفتەکەش کۆیە ئەوەی ڕاستی بی پێویست ناکا هیچ کۆ شتی وا بنووسین تەنیا دەنووسین حەفت کەم پێنج یەکسانە بە دوو، دوو دابەش دوو یەکسانە بە یەک. کەواتە ئەوە زانیمان یەک لە ڕەگەکان یەکە. ڕەگەکەی دی هەم هەموو شتەکی وەکوو ڕەگی پێ وەکوو وەکوو یەکەمە تەنیا لێرە لە جیاتی کەمەکەی کۆیە. ئەوجە کۆیەکە زووتر نووسی کەم درەنگ نووسی کێشە نیە. ئەو جارەی دیسان پێویستی نەدەکرد ئەو کۆیەی بنووسم حەفت و پێنج 12 12 دابەش دوو یەکسانە بە شەش. کەواتە ڕەگەکان ئێستا ئەمن دەبی بزانم یەکەکیان شەشە یەکەکیشیان یەکە. دوو ڕەگم هەبوو شەش و یەک. ئەوە شیتەڵەکە، شیکارەکە بەو جۆرەیە بەهۆی بەکارهێنانی یاسا. ئێستا بچم بزانم گەیشتمە چێندەر ئەوەمان تەواو کرد. پاشان ئەو نمونە و شتانە ئەمن چا ناکەم چونکە بەخۆی لێرە چاکرایە یەکسەر دەچمە لای لاپەڕە هەشت دەبزانم لەوێ چ هەیە دیسان ئێرە ئەوانەی بەخۆیان دروستیان کردی و شیکاریان کردی ئەمن چا ناکەم دێمە لای ڕەنگە دێمە لای ئێرە بێمە لای ئێکس تواندوو کەم 14 ئێکس یەکسانە بە 49 ئێکس تواندوو کەم 14 ئێکس یەکسانە بە 49. ئێرە پێش هەموو شتێک ئەمن دەبی بزانم ئایا مەرجەکە تەواوە مەرجەکە تەواو نییە چونکە لای ڕاست ناکاتە سفر لایەک دەبی بکاتە سفر ئەوجە 49ەکەی دەبەمە لای چەپ دەبیتە کەم 49 هاوکێشەکەی وەکو خۆی دەنووسمەوە هەوڵ دەدەم بزانم A چەندە A یەکە چونکە لێرە یەکە هیچ نییە هەوڵ دەدەم بزانم B چەندە B کەم چاردەیە B دوویش دەردەینم B تواندوو 14 جاران 14 هەمیشە ئێرە پۆزیتیڤە پێی بیرکەمەوە لا هێمای سیەکە چەندە سیش کەم 49ە ئەوجە ئێستا جیاوازیەکە دەلتەیەکەی دەبینمەوە و جیاوازیە B تواندووەکەی لێرە دەنووسم کە هەیتم لێرە و کەم دەنووسم هەمیشە کەمە چار هەمیشە دەنووسم لێرە زۆر زۆر باشە ئاگام لێبی ئەگەر ئەیەکەیان سیەکە کەم بوو باشتر وایە کەوانەی دانێم هەتا لێم تێک نەچی باشترە ئەگەر هاتوو یەک لە سی یان ئەی یان هەردووچیان کەم بوون کەوانەی دانەی هەتا زوو ببینی کەم لێرە کەم لێرە ئەنجامەکەی لێکدان دەبیتە کۆ. چار جاران 49 196 چونکە چار جاران نۆ 36 چار جاران چار 16 لەگەڵ سێی 19 ئەو 196 و 196 دەبی کۆ بکەمەوە جیاوازیەکە کردیە 392 چونکە گەورەترە لە سفر دیسان دوو کۆڵکەم هەیە هەردووچیان جیاوازن ئێستا ڕێسایەکەی دەنووسم هەمیشە کەم B کۆ لێرە ئەوەی ڕاستی بی پێویستی ناکرد ئەوەی هەمووی بنووسم تەنیا بنووسم بنووسم ئەو دلتایە ئەو جیاوازیە ئەوجە دابەش دوو A ئەوجە پاشان لە جیاتی ئەو کەمە هەر دەبی بنووسرێتەوە ئەوجە بیەکەی خۆم چەندە بیەکەی خۆم کەم چاردەیە کەواتە یەکسەر دەبیتە کۆ چاردە کەم لەگەڵ کەم دەبیتە کۆ چاردە لێرە ئەمن کۆیەکەم زوو نووسیە پاشان 392 لێرە لە ناو ڕەگی دامنایە ئەوجە دوو جاران یەکەر دەکات دوو نووسیتمەوە پاشان 392 ئەمن لە ژێر ڕەگی دەرم هینایە بە شێوەیەکی بە شێوەیەکی 49 جاران دوو کەواتە 392 کردیتمە 49 جاران دوو دوو جاران دوو چار و دوو جاران 49 نەک 42 49 جاران دوو دوو جاران نۆ هەشتا دوو جاران چار هەشت یەکیش نۆ نابیتن 49 کو ئەمن ئەو 392 کو چاک کردیە ئەوها چاکم کردیە کە بزانم بیکەمە کۆڵکەکان هەتا ئاسان بی ئیشەکە 392 ئەگەر دابەشی دووی بکەم 196 196یش بکەمە دابەشی هەفتی بکەم نۆزدە دابەش هەفت دابەشی هەفتی دەبی بزانم نۆزدە دابەش هەفت دوو جاران هەفت چاردە چاردە پێنج دەمینێ 56 دابەش هەفت نۆزدە دابەش هەفت دوو و نۆ هەفت و 29. 56 دابەش حەفت نۆ نییە، 56 دابەش حەفت هەشتە. ئەوجە دیسان دابەشی حەفتی بکەم دەبیتە 28 دابەش حەفت چار. ئەوجا کەواتە ئەو حەفتە لەگەڵ ئەو چارەی حەفت و حەفت 49 دەتوانم لە ژێر ڕەگی بیان هینمە دەرێ. کەواتە حەفت لە ژێر ڕەگی دێتە دەرێ و چاریش لە ژێر ڕەگی دێتە دەرێ دەبیتە دوو. کەواتە 14 ئەوها 14 و ئەو دووە نایەتە دەرێ لە ژێر ڕەگ دەیهێڵمەوە. کەواتە لێرە زیاتر ئەگەر بمەوێ ئەوەی بە تەواوی لە ژێر ڕەگی بینمە دەرێ بەبێ ئەوەی بیکەمە ژمارەی دەی، کەواتە دەکاتە 14 و ڕەگی دوو. پاشان کە دابەشی دووی دەکەم ئەوجە دەبیتە حەفت ڕەگی دوو. کەواتە ئەوهایە باشتر وایە خوێندکاری ژیر ئەوها بینووسی، چونکە زۆر جار مامۆستایەکەت نایەوێ وەکو ژمارەی دەی بینووسی فاریزەی لەگەڵ بی. کەواتە هەوڵ بدە بتوانی ئەو ژمارەی لە ژێر ڕەگا بیکەیە کۆڵکەکان، هەرچەندە ئیشەکی ئاسان نییە، بەڵام هەوڵ بدە تۆزە تۆزە کە دوو کۆڵکەت هەبوو لە هەمان شت ئەوە دەتوانی لە ژێر ڕەگ بینێ دەرێ، ئەوەی ماوە با هەر لە ژێر ڕەگ بمینێتەوە. ئەوجا پاشان ئێکس توان دوو ئێکسی دوو هەر تەنیا ئێرە جیاوازی هەیە لەگەر ئێرە، وەکو دەبینین وەکو یەکن هەردووچیان، تەنیا ئێرە جیاوازی هەیە. کاتە ئەو بەو شێوەیەی توانیمان شیکارکەین. ئەوجا بزانم چیت کەم شیکار کردیان. تەمەشایەکی ئێرە بکەم لێرە تەواو بگەڕێمەوە ئێرە بزانم چم هەبوو. لاپەڕە هەژدەش تەواو ئەگەر تەمەشایەکی لاپەڕە نۆزدەی کەین ئێرە ئەمن ناکەم ئەو نمونەیە، تەنیا ئێرە چا دەکەم. ئەگەر هاتوو 34 بوو لە جیاتی 54ی، ئەگەر هاتوو 34 بوو کو شیتەڵ دەکەین. کاتە ئەوها ئەگەر هاتوو 34 بوو ئەوها شیتەڵ دەکەین. دیسان دەنووسم ئەی چەندە بی چەندە، لێرە بی کۆیە کو دەبینین لێرە بی کۆیە و سی کەمە و بیتواند و 15 جاران 15 225 و ئەیەک ئەی یەکە. ئەوجا جیاوازیەکەی دەبینمەوە 225 کەم چار جاران سی، چونکە ئەی یەکە و کەم لەگەڵ کەمی دەبیتە کۆ لێرە. ئەوجا 225 کۆ دەکەمەوە لەگەڵ چار جاران چار 16، چار جاران سێ 12، یەکیش 13 کردیا 361. ئەوجا پاشان ڕێسایەکەی دەنووسم کەم لێرە 15 بەخۆی پۆزیتیڤ بوو، کەواتە کەمەکە هەر دەمینێتەوە. کۆ هەیە لێرە ژمارەکە لە ناو کەوانەی و دوو جاران یەک هەر دەکات دوو. ئەوجا کەم 15 ئەو ژمارەیە ئەو ژمارەیە لە ناو ڕەگی دوو جاکە هاتە دەرێ کردیە 19، باش بوو ئاسان بوو. پاشان کەم 15 کۆ 19 کردیە چار، چار دابەش دوو بووە دوو مەتر. کەواتە ڕێڕەوەکە ئا ببورن کە ئێکسی دووشم لێرە دەبوا بنووسم دوو، کە ئێکسی دووم چاک کرد چونکە لێرە کەمە کردیا ژمارەکی نێگەتیڤ و فەرامۆش دەکرێت چونکە ڕێرە و نابی بە نێگەتیڤ بی. ئەوجا مەبەستیان لە ڕێڕە و ئێرە چەندە پانی ئەو ڕێڕەوە ئەگەر هاتوو کەرەستەکان تەنیا بەشی 34 مەتر دوو جای کرد، کەواتە ئێرە بێگومان ڕێڕەو هەمووی تی ئێرە هەمووی ئەوە ڕێڕەوە تەنیا ئێرە تەنیا دوو مەترە لەگەڵ ئەو شەش مەترەی دەبیتە دەبیتە هەشت مەتر، ئەوەش نۆیە بەخۆی هەر نۆ هەیە لەگەڵ ئەو دووەی یەکسان دەبی بە بە 11. کاتە بەڵام پانیەکەیان دەوێت، پانیەکەی ئێرەوە تا لێرە تا ئێرە چەندە یان لێرە تا ئێرە چەندە. ئەوە بەو جۆرەی توانیمان بزانین ڕێڕەوەکە پانیەکەی چەندە دوو مەترە. دوو مەتر پانی ڕێڕەوەکەی ئێکسەکە دوو مەترە. ئەوجە گەر بگەڕێمەوە بزانم گەیشتمە چێندەر پاشان لێرە نووسرایە بەردەوام بوون لە بیرکاری چۆن یاسای شیکارکردنی هاوکێشەی دووجا بەکاردێنی ڕەنگە ئەمن ئەوەشم چاک کردبی بەڵام هەر بە خێرایی تەماشایە چی بکەین پرسیاری ژمارە یەک بزانم هەیە لێرە یان نییە. پرسیاری ژمارەیەک هەیە وەکو دەبینن پێویست ناکە زۆر زۆر باسی کەم دەتوانن تەماشایەکی بکەن ئەمن کوم چاک کردیە و زۆر زۆر ئاسان بوو یەک لە ڕەگەکان یەکە ئەوی دی کەم سێیە پرسیارەکەی دیکە پرسیاری دوو ئەویش هەر ئاسان بوو یەک لە ڕەگەکان چارە بە تەواوی یەکەکیش یەکە پرسیاری سێ ڕەنگە ئەو پرسیاری سێ بی ئەویش هەر ئاسان دیار بوو ئەگەر ئەمن ڕاستم کردبی بێگومان یەک لە ڕەگەکان شەشە ئەوی دی کەم یەکە پرسیاری یەک و دوو سێ ئەو پرسیارانە ئێستا بێمە لای ڕاهێنان و جێبەجێکردن هەستم کرد لێرە ئەو مەرجە هەیە بە تەواوی بنووسە بەبێ نزیک کردنەوە واتە لێرە نابی بچم بیکەمە ژمارەی دەی پرسیاری چارم چا نەکرد هەستم کرد ئاسانە هەندێک لەوانەی چا دەکەم هاتمە لای پێنجەکەی نەوەک هەبی هەست بکە زەحمەتە ئەوجە لێرە ئەگەر تەمەشا کەین پرسیاری پێنج لێرە ئێکس توان دوو کۆ کۆ شەش ئێکس یەکسانە بە سفر ئەیەکە یەکسانە بە یەک بیش یەکسانە بە شەش بەڵام سی یەکسانە بە سفر و بی توان دوو 36ە کەم چونکە چار جارانی ئەو سفرەی دەکەم بێگومان لێرە هەمووی بۆ سفر تەنیا 36ە کە دەمینێ 36یش گەورەترە لە سفر کەواتە دوو ڕەگی جیاوازم هەیە دوو ڕەگە جیاوازەکە پاشان یاسایەکەی دەنووسم لە جیاتی کەم بی ئەمن کەم شەشی دادەنێم چونکە بی شەش بوو پۆزیتیڤ بوو دەبیتە کەم شەش و 36 کۆیە لە ژێر ڕەگ دێتە دەرێ یەکسان دەبی بە کۆ شەش کەم شەش و کۆ شەش سفر سفر دابەش دوو هەر سفر یەک لە ڕەگەکان ڕەگی یەکەم سفرە ڕەگی دووەم کەم شەشەکە هەر دەمینێتەوە بەڵام لێرە کەمە ئەوجە پاشان 36 لە ژێر ڕەگ دێتە دەرێ یەکسانە بە شەش کەم شەش و کەم شەش کەم 12 کەم 12 دابەش دوو یەکسانە بە کەم شەش ئەوە دوو ڕەگەکە پرسیارەکەی دیکە کامەیە پرسیاری حەفتە ئەوە چونکە هەستم کرد حەفت و شەش وەکو یەکە گۆتم با یەکێک لەوانە چاکەم ئەو پرسیارە ئەگەر تەمەشای کەین دەبینین دوو کەوانەمان هەیە لێرەش لە لای ڕاست ژمارە حەفتم هەیە لێرە بەداخەوە ناچارم ئەمن کەوانەکان لێک دەم واتە کردنەوەی کەوانەکان ئەو ڕادەیە جاران ئەو ڕادەیە کردیە ئێکس توان دوو هەمان ڕادە جاران ڕادەی دووەم کردیە پێنج ئێکس ئەو ڕادەیە جاران ئێکس کردیە کەم چار ئێکس ئەو ڕادەیە لێکمدا لەگەڵ ئەو ڕادەیە کردیە کەم 20 یەکسانە بە حەفت ئەوجە دوایێ یەک لە مەرجەکان ئەوەیە کە لێرە سفر هەبی حەفتەکە دەبی بێتە ژوورەوە واتە حەفت دەبیتە کەم حەفت بە خۆشم کەم بیستم هەیە بە هەردووکیان دەبنە یەکسان دەبن بە کەم 27 ئەوجە دوایێ ئەیەکە یەکە بیەکەش یەکە سی یەکسانە بە کەم 27 جیاوازیەکەی دەبینمەوە بی چونکە یەکە یەک توان دووش هەر دەکا یەک پاشان کەم چار جاران کەم 27 کەم و کەم کە لێک دەدرێن دەبنە کۆ ژمارەکە دەبیتە 108 پاشان کە کۆی دەکەمەوە لەگەڵ یەک یەکسان دەبی بە 109 چونکە گۆتبوویان نزیک مەکەوە هەر ئەوها بەجێی بێڵە کەواتە ئەمن هەر ئەوها بەجێی دەهێڵم ئەوها کووە بەجێی دەهێڵم هەست دەکەم ئەوها باشترە بەڵام هەندێک کەس ڕەنگە حەزیان لێبی ئەوها بنووسن کەم یەکەکەی بینن دابەشی دووی کەن. بنووسن کەم یەک لە دوو ئەوجە کۆ لێرەش 109 هەرچەندە کردم نەمتوانی بیکەمە هیچ هیچ کۆڵکەیەک کە بتوانم هەندێکیان لە ژێر ڕەگ بینمە دەرێ بەڵام هەست ناکەم ئەوە زۆر زۆر جوانترە لەوەی کەواتە پێویست ناکە خۆم ئەوها ماندی کەم تەنیا ئەوها بەجێی دەهێڵم ڕەگەکەی دی تەنیا و تەنیای ئەوەی جیاوازە. ئەوجە پرسیارەکەی دیکە پاشی هەنجی پرسیاری هەشت پرسیاری هەشت هیچ کێشە نییە ئەویش ببورن هەرچەندە ئەم لێرە دەبا نووسیبام ت بەڵام دەستمان لێ ڕاهاتیە بنووسین لێرەش نەمنووسیە ت ئەوەی کێشەیە نەشم نووسیە یەکسانە بە سفر ئەدی چم نووسیە کەم نۆ ئەوم ڕاست نووسیبی بەسە ئێستا نەمنووسیە ئەی و بی و ئەو شتانە یەکسەر نووسیتم دەلتایەکە چەندە واتا جیاوازیەکە چەندە بی توان دوو 81 کەم چار جاران یەک لێرە و پێنج لێرە چار جاران پێنج 20 81 بیستی لێ بڕوا لێرەش هەڵەم نووسیە ئەو هەموو هەڵانە چییە؟ 81 بیستی لێ بڕوا دەبی بکاتە 61 کەواتە ئەوەش هەڵەیە 61 ئەوجا پاشان کەم بەخۆی هەیە کەم نۆ هەر بەخۆی هەیە لێرە 61 61 ئەوجا دیسان 61 دیسان 61 بەڵام لێرە پێویست ناکە ئەوها بنووسرێ دەبی کەم جاران کەم یەکسەر بیکەمە کۆ کاتە نۆ دابەش دوو کۆ 61 دابەش دوو بەڵام ئەوەش پێویست ناکە یەک دوو بەسە کاتە ئەوە نۆ کۆ 61 لێرەش زۆر باشە کۆ کەم 61 لە ژێر نازام 61 نابیتە هیچ ناتوانم بکەمە هیچ کۆڵکە چی ئەوها بتوانم چاچی کەم کەواتە ئەوها دەیان هێڵمەوە پرسیارەکەی پاشی ئەو پێویست ناکە تەمەشاکەم کام پرسیارە دەتوانێت تو تەمەشاکەی خوێندکاری ژیر بەڵام لێرە چم کردیە ئەو دوو ڕادەیەم هەردووک بردیتە لایەکەی دیکە هەتا هەمویان لە تەنیشت یەک بن ئێرە ببیتە سفر ئەوجا جیاوازیەکەم وەرگرتیە بتواندوو ب چونکە هەشتە هەشتواندوو 64 کەم چار جاران ئەو چارەم نابی لە بیرچی ئەوجە جاران ئەو سێیە و چار جاران چار 16 16 جاران سێ 48 48 64 48 لێ بڕوا کردی 16 پاشان بئەکا بەخۆی کۆ هەشتا لێرە ئەوجا بەڵام لە یاسایەکەی کەمە کەواتە کەم هەشت کۆ شازدە شازدەش لێرە دەبی لە بیرم نەچی ئەیەکەی بنووسم شازدە لە ژێر ڕەگ دەبیتە چوار کەم هەشت کۆ چار یەکسانە بە کۆ کەم هەشت کۆ چار یەکسانە بە کەم چار کەم چار دابەش هەشت یەکسانە بە کەم نیو و لێرەش وەکو دەبینن کردیا کەم سێ دابەش دوو ئەگەر بمەوێ سێ دابەش دوو دەتوانم ئەوها بنووسم کەم یەک و نیو یەک و نیو بەڵام کێشە نییە ئەگەر ئەوهاش بیهێڵمەوە کەواتە لێرە ئەوە وابزانم بەس بی لۆ وانەی ئەو جارەی ببورن لە کەم و کورتیەکان ئەگەر ڕوویدا لە کاتی کە ویستم کۆڵکەی 392 ببینمەوە دەبوایە هەندێک باشتر لەوێ خۆم ئامادە کردبا بەڵام. ئەوە ئەوهایە ئەمن هەموویان ناتوانم چاکەم پێشوەخت چونکە کاتەکی زۆر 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 زۆری پێ دەوێت کاتە ئەو کەم و کورتیانە بەداخەوە هەوڵ دەدەم کەم کەمەوە بەڵام هەر هەندێکیان دەمینێ وەکو گۆتم لەبەر نەبوونی کات هەتاوانەیەکی نوێ هەر بژین.